سەردانە یەک ڕۆژیەکەی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا بۆ بەغداد و هەرێمی کوردستان وەک ئەوەی لە سەرچاوە ڕەسمییەکانەوە باس دەکرێت، ژمارەیەک لێکگەیشتن و ڕێکەوتنی دوولایەنەی بەدوای خۆیدا هێناوە. لە ڕووی ئەمنەوە ئەوەندەی دەست نەکەوت کە ئەوەی تەمەنای بۆ دەکات. چاودێرێک هۆکاری سەردانەکەی ئەردۆغان بۆ عێراق و لە سەردەمی کابینە وزارییەکەی محەمەد شیاع سودانی بۆ ئەوە دەگەڕێنێتەوە کە ئەم کابینەیە کارکردنی لەگەڵ ئاسانترە و دەشیەوێت زۆرترین دەستکەوت بچنێتەوە. سەردانەکەی ڕەجەب تەیب ئەردۆغان بۆ عێراق و بۆ هەرێمی کوردستان لە ڕاستیدا بە دیدی من دوو دوو پارچەیە. ئەوەی عێراق زۆر جیاوازە لەگەڵ هەرێمی کوردستان با بڵێین هەولێر. ئەوەی عێراق بۆ ئەوەیە کە ئەردۆغان خۆی و کابینەی وەزارەکەی ئەم ئەمەی ئەم ساڵی 2024 بەدوا ئەمەدا دەگەڕێت کە دانەوێت لە عراقی نوێ لە عراقی محەممەد شیاع سودانی زۆرترین دەستکەوت بچنەوە. ئەو حکومەت ئێستا لە بەغدا هەیە حکومەتێکی باشترە ڕەشیدترە ناڵێم زۆر زۆر باش بەڵام یعنی بە مەتح نا بەڵام باشترە لەوان بە بەراورد لەگەڵ ئەوانی تر عراق شوێنێکی ئێستا لە سەردەمی شیع سوودانیدا شوێنێکی ئامنتر و ئەهوەنترە بۆ مەسلەی اقتصادی و بۆ مەسلەی کۆمەڵێک شتی بازرگانی و ئەمانە بۆیە ئەردۆغان بۆ ئەمە هاتووە. لە پەراوێزی سەردانەکەی ئەردۆغان بۆ هەرێمی کوردستان، چاودێران شرۆڤەی ئەوەش دەکەن کە ڕەهەندی سەرەکی سەردانەکە هەردوو کایەی ئەمنی و بازرگانی بووە. سەردانی ئۆردۆگان چەند مەلەفێکی لەگەڵ بوو، هەم مەلەفی ئەمنی. هەمان کات سەردانەکە بۆ هەولێر زیاتر وەکو پەیوەندی حزبێکی هەرێمی کوردستان بە دەوڵەتی تورکیاوە تەماشە دەکرێت، نەک بەرئەنجامی پرۆتۆکۆل و ڕێکارە ڕەسمییەکان. سەبارەت بە هەرێمی کوردستان، هەرێم لە چوارچێوەی عێراق لە پەراوێزی سەردانەکە نەبیندرا کە وەکو قەوارەی هەرێم تەعامول لەگەڵ ئەو سەردانە کرابی، وەکو علاقاتێکی حیزبی بیندرا و هیچ ئیتیفاق و ڕاسپاردەیەکی لێ نەبیندرا. وا پێدەچی لە ڕاسپاردەی مەلەفە ئەمنییەکانەوە کۆمەڵێک ڕێنما هەبووبیت، ئەگەر هەندێک بابەتی ئیقتیسادیش قسەی لەسەر کرابێت. دوای 13 ساڵ لە کۆتا سەردانی، ئەردۆغان لەسەر بانگهێشتی فەرمی محەممەد شیاع سۆدانی سەردانی بەغدادی کرد، ئێستاش چاودێران و شرۆڤەکاران چاوەڕوانی لێکەوت و ئەنجامەکانی سەردانەکەن، بەتایبەت کە باس لەوە دەکرێت 26 یاداشت لە بوارە جۆراوجۆرەکان لە نێوان بەغداد و ئەنقەرە واژۆ کراون کە دیارترینیان یاداشتی هەماهەنگی و لێکگەیشتنی بواری ئەمنییە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.